بەڵابەرزان لە تەوەری یەکەمی ئەمڕۆی بەنبات کوردستان لە سەر بابەتێکی گرنگ قسە دەکەین. ئەویش ئەو کۆچە بەلێشاوەیە کە هاوڵاتیانی هەرێمی کوردستان ڕوو لە ئەوروپا دەکەن کە لە ماوەی ڕابردوودا بینیمان چەندین خێزان بەوەی ئەو باردۆخۆ ڕویان لە وڵاتی تورکیا کردو کە لێەوە لە ڕێگەی یۆناندا چەند ئەندامێکی خێزانەکەیان گیانیان لەدەستدا. ئەمڕۆ لەمبارەی قسە دەکەین وابزانین پەرلەمانی کوردستان و لیژنەکانی پەرلەمانی کوردستان لەمبارەیەوە چیان کردووە بە میوانداریەتی بە ڕێزان عەبدوڕەحمان سەرۆکی لیژنەی پەیوەندیەکان و ڕەوەندی کوردستانی. کاک زانابانی باش بەخێر بێت. پرسیارەکەی مانی ئەم کۆچە بەلێشاوە بەردەوامە، یعنی چ هینێکی هەیە؟ ینی چێ خوێندنەوەیەکی وەکو پەرلەمانی وەکو ئەو لیژنەی خۆتان ینی بۆچی ئەگەڕێنەوەم خەڵکە بۆ ڕوات؟ زۆر سپاس. ڕاستی کۆچۆکاری زۆر زۆری هەیە. ئێمە بە تایبەتی کۆچ لەم ناوچانەوە کە ئێمە پێماڵن دنیای سێم ڕۆژهەڵاتی ناوەڕاست بۆ ڕۆژاوا مێژوێکی دوور و درێژی هەیە. ئێمە خەڵەکەمی شەشتێک لە ناو مێشک و لە سەریایەت هێویژەوەیە وەک مافێکی خۆی بیرەکاتەوە لە شوێنێک بژی کە باشتر بێت لەو شوێنی خۆی، شوێنێکی ژیان هەڵبژێرێت کە ماف و ژیان و بژێوی خۆی و مناڵەکەی و ئایندەی دامەزراوتر بێت. بۆیە لە هەرێمی کوردستان لەو ساڵانی کە بارودۆخی هەرێمی کوردستانی ئەم ناوچەیە خراپ بووە، هەم لە ڕووی اقتصادی، هەم لە ڕووی ئارامی، هەم لە ڕووی خۆشگوزەرانی، خەڵک بیری کردوێتەوە بچێتە دنیایەکی تر. ئەو دنیایش دایمەن ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕۆژ ئاوا بووە. ئەگەر دیقەتی ئەم کۆچە بدەیت هەر لە کوردستان نییە، یعنی ئێمە بەشێکی کەمی ئەم کۆچەی کە لە ڕۆژهەڵات دەستی پێکردووە. من بۆ خۆم لەگەڵ کۆنسوڵێتی تورکیا و لەو سەردانانەمان بۆ دەرەوە تێگەیشتین کە لە هیندستان، ئەفغانستان، کینیا، زۆربەی و ئەم وڵاتانەی کە چۆنڵی ئارامیان وەکو پێویست نییە، بژێوی ژیانیان وەکو پێویست نییە، بەلێشاو خەڵک کۆچەکەن و تورکیاش بۆتە سنترال بۆ ئەم کۆچە، چونکە خەڵکەمی بە ڕسمی چون تورکاوە لێوە کۆچەکەن. بەڵام ئەم جاری هەرێمی کوردستان بەڕاستی پەیوەندی بەوەیە کە میرمانانی سیاسی لە کوردستان ئێژگار خراپ بووە، بژێوی خەڵک خراپ بووە و عەدالەتی کۆمەڵایەتی لە وڵاتە نەچەسپیوە. ئەوەی کە خەڵکی وای پێبوو بە تایبەتی لەم جارە کە ئێمە حکوومەتێکمان دروست کرد ناومان نا حکوومەتی بوون کە فراوان هەموو هێزە سیاسیەکان بیەکەوتیایە بوون، خەڵکی وای زۆری هەبوو. بەڵام تێگەیشت دەرەنجام و نەتیجەی ئەم جارەی ئەم پێکەوە بوون، ئەم حکومڕانیە نەتیجەکەی ئەو بوو کە دەیکەوتەوە. یعنی ئەسڵەن بارودۆخ زۆر لە جاران خراپتر بوو، پەیوەندی حیزبەکان زۆر لە جاران خراپتر بوو. ئەمانە وای کرد کە خەڵکی وایەکی نەما، کە هیواژ نەما لەو خاکەی کە تایەژی حتما لە دەرەوەی خاکە بە دواهی واگەڕێ. بۆیە بەداخەوە ئەم جارە لەوانێ بەشێکی لایەنی ئابووری بێ، بەشەکەی تری گەنجێم وڵاتە بە دواهی واگەڕێ، بە دوا ئارامی ئاگەڕێ، ئەوێ پشوو بە لانی کە من بەشێک لەو گەنجانێکی قسەم لەگەڵ کردن، لانی کە من ئەگەڕێم بۆ لانێکی ئارام بۆ مناڵەکەم. بۆیە گەدی قەت بدەی ئەم جارە خێزانیش زۆرەوە، هەرەوە نییە گەنجەکان بەتەنیا بڕۆ. باش، گەنجەکان دەنگیاندا بە پەرلەمانتار بۆ ئەوەی لە پەرلەمان وا بکەن کە گەنج ژیانێکی خۆشیە بێ یان لانەیەکی ئارام هەبێ وەکو خۆتان بەسن. ئێوە لژنەی ئێوە چیتان کردووە تا ئێستا بۆ نازان وا لە گەنج بکەن نەڕوات یان وا بکەن کارێکی باشتر بۆ گەنج بکرێت یان تا ئێستا ئیشی ئێوە چی بۆ تەنیا هێنانەوەی تەرمەکان یان کارێک بکەن کە گەنجەکان نەڕوون ئەسڵەن یان خێزانەکان نەڕوون؟ کاژێنان خۆی ئێوە بەداخەوە لەم خۆڕی پەرلەمان، پەرلەمان زۆر کرایە ئامان ئێمە پەرلەمان مۆستێکە یاسادانێ لە مڵاتەوە چاودێری حکوومەتەکە. ئێوە خۆتان بینیتان ئێمە بە تایبەتی لە من دوو ساڵە کە بەداخەوە قەیرانی ئابووری دروست بوو، ئێمە خەریکی هەندێک کاری تر بین لە ناو پەرلەمانی کوردستان کە پرۆژی زۆر گرنگە بوو. هەموو حیزبانی کاتبوونە پەرلەمان لە بەرنامەی کاری خۆیان بە تایبەتی لە هەڵبژاردن پرۆژیان هێنا بوو. بەشێک لەو پرۆژانەشتی ئێزگار جوانیتیا بوو. بە تایبەت ئێمە پرۆژەیەکمان لا بوو بۆ گەڕانەوەی ئەو خەڵکانی کە لە ئەوروپا قودرەت و توانایان هەبووە چۆن بێنەوە وڵاتە جێگایان بکەینەوە، چۆن هەلی کار و ژیانیان لە وڵاتە بۆ داوین کەین بۆی خزمەت بکەن. دیقەت بدەن ئێمە پێش حملەی ئەم کۆچە خەڵکیێکی زۆر لە ئەوروپا گەڕایەوە بۆ ئەوی کە لێرە بژی لێرە بتوانێت خزمەت خەڵکە گەڕایان وت ئیتر خۆش بۆە و کوردستان و وای دەهاتەوە بگەڕیتەوە لە دەرەوە دنیایی. ئێمە خەریکی پرۆژە یاسایە گوین بۆی ئەمانە بە یاسا بخەینەوە ناو ئەم حکوومەتە و ناو کارکردن و ماف و ژیانیان بپارێزین. بەڵام بەداخەوە
ئێما جگە لەوەی کە لەم خولی پەرلەمان زۆر تەحەمولمان کرد، زۆر مراعاتی بارودۆخی هەرێمی کوردستانمان کرد، هەم لە شەڕی داعشم لە قێرانی دارایی، بەڵام نەتیجەکەتان بینی، یعنی ئێمە لە پەرلەمان ٢٠٠٠ پەرلەمان وەکو مۆستەیەک پەک خلاسە، وەکی پەرلەمان لێگیرا و دنیای کێشە بۆ ئەم پەرلەمانە دروست کرا. بە شێوەیەکی گشتی لەلایەن هەموو حیزبەکانی کوردستان بۆ خۆم قەناعەتم وابوو لەبەرەوەی تیمی ئەم پەرلەمانە تیمێکی گەنج بوو وەکو پێویست قبول نەکرای، یعنی ئەمە حەقیقەتە. ئەوە ٢٠٠٠ بوو پارتی دیموکراتی کوردستان هەر قبولی نەکرد سەرۆکایەتی پەرلەمانی ڕاگرت، پەرلەمان پەکی کەوت. کە پەرلەمان پەکی کەوێ تۆ ناتوانی وەکو پێویست بەڕاستی لە حکومەت پرسیتەوە. ئێستا حکومەتیشی فلیج بووە بۆ هۆی قێرانی داراییەوە، یعنی تۆ لەکوێ پرسیتەوە بۆ هۆی کە بارودۆخی باشتر لە پرسیارەت گرنگەکە ئەوەیە پەرلەمان هەمومان نەزانیشی پەرلەمان چییە، یعنی کاتە حکومەت بۆچی ئەمەرکانی نەبینی وە تاوەکو خەڵک ڕەخنەش لە پەرلەمان نەگرێ. ڕاستی بەشێک لەەوە کارەکەی حکوومەتی بن کە فراوان بوو، یعنی ئەم حکوومەت هەم ٢ ساڵە بە مجاملی حیزبەکان چوو بەڕێوە، تۆ دقەت بدەوە پۆستیە هاتوو ناو حکوومەتە مجاملەیە کرد بۆی ئەوە بێ حیزبەکانی تیژ نزی گون بێکەوە هەمووی جەرها مجموعە برابێکەوە ئیشەکەن بۆی بمێنەوە بێکەوە مجاملە یەکتریەکەن، بەداخۆ لە حکوومەتی بن کە فراوان سەرکەوتوو نەبووین وە نمونەی حکوومەتی بن کە فراوان لە شوێنێکی دنیا سەرکەوتوو نەبووە. ئەگەر بن کە فراوان نەبووە ئەم وەزای ئێستا ئێمە چیانە بوونیە؟ وەڵاهی ناتوانیت تۆ گرێو لەسەرەوەکەی چۆن نەبوو، بەڵام من قەناعەتم وایە هەر حکوومەت دێک ئۆپۆزسیۆنێکی باش و چۆنڵی ئەکتیڤی بەسەرەوە نەبێ بە تایبەتی لە ناوچانی ڕۆژلاتی ناوەڕاست لەوەی نەتوانێت وەکو پێویست کارەکانی خۆی بەباشی چۆنڵی تێپەڕێنێ. مەرحەڵەوەی حکوومەتیش تووشی قەیرانی بوو کە بەشێک لە قەیرانە ڕاستی تەیە، ڕاستی ئێمە لە شەڕ بووی لەگەڵ داعش وەکو پێویست نەتوانرا و مەسەلینەوە دوای لێهات پەیوەندیمان لەگەڵ بەغا تێک چوو، ئەو پارەی کە حکوومەتی هەرێمی کوردستان هەیبوو نەتوانی ئەو پێداویستیانی کە لە ڕابردوو و پارەزۆری کاتە هەرێمی کوردستان پێجێ بە جێبکە ئەو خەون و پرۆژانی کە ئێمە هەمان بوو هەمووی پێویستی بەلایەنی مالی بەپی ئەو ئیشەی کە لە ژنەکە هەتا، یعنی لەوانەیە لەگەڵ بەرپرسانی هەرێم لەگەڵ سەرۆکی حکوومەت لەگەڵ جێگری سەرۆکی حکوومەت قسەت کردی بێ ئەوان چی لەسەر ئەم کۆچاڵێت؟ ڕاستی کۆچ یعنی مەسەلەیەکە پەیوەندی بە زۆر سێکتەرەوەی بێ زۆر مەسەلە ڕاستکەین لە هەرێمی کوردستان بۆی ڕێگەی لێبگرین. بۆ خۆم ئەم فترێ بەداخەوە کە گەنجی کوردەخن کە ئێمە پەیوەندیمان زۆرە بە تایبەتی لەگەڵ بەغا، لەگەڵ حکوومەت، لەگەڵ سەرۆکی حکوومەت، لەگەڵ جێگری سەرۆکی حکوومەت، چونکە ئێمە بەداخەوە گەنجێکی زۆری کورت خنکا، ئەمانش خێزانەکانی زۆر دەفشار لەسەر ئێمە دروستەکەن چۆن تەرمەکانیان بێنینەوانێ. من زۆر جار ئێمە و گفتوگۆیانناکەین ئەوان پێیان وایە کە مەرحەلەیە کە حکوومەت ناتوانین بشێتە ژێرباری ڕاستکردنەوەی یاهێنانی دی خەونی و گەنجانە، پێویستی بە تەحەمولی زیاترە بۆ مەرحەلەیەکی تر. من پێشم وایە گەنجی کورت زۆر تەحەمولی کردووە، یعنی ئێمەوە نزیکەوە بۆ ٢٥ ساڵە چێ گەنجی کورد چاوەڕێی خەونەکانی بێتە دی، ڕاستی خەونەکان نەهاتوونەتە دی، یعنی بەشێک لەو خەونانەش نەهاتوون. ئێنارتی هەندێک لە بنەماڵە ئەو کەسانی کە بوونەتە قوربانی بابلین خێزانەکانیان بنەم ئەندامانی بنەماڵەکانیان بابلین مقابلە کردو و پێکەوە ببینین لە ئیزمیر دواتر هەندێک بابەتی تر باسەکەی لە بەڕزان پێکەوە ئەو چەند ئەندیمانە بینین کە ئێنارتی لێدوانیە لە هەندێک لە خێزانی ئەو بنەماڵانە وەرگرتووە کە بوونەتە قوربانی. ساڵ بوو ڕۆژی لەدایک بوون و مردنی بوو، هەتێن شەمە خواتە هەتێن شەمە بردیەوە بەیانی بوو بەیانی مرد بخۆیت هەردووکیان بەدەستمەوە بوون تم شەروێ هەتا بخۆم نەمرم نابێ هیچیانم بمرێ هەریان و دە سەردەم و دە بەستم بچوڵێ دەمداخەن و نەجوڵێن هەردووکیان بەدەستمەوە ئاها هەردووکیان بەدەستمەوە هەتا چوینە سەر بەلەمەکە شار قسەیە کرد کچەکەم مابوو عیبی نەبوو لەوێ لێیان چیا کردمەوە برتیان هەشت ساڵی ڕێک بوو کەش و شەبوو خەوتووە خەوی دێکەوتووە کچەکەم نەمردووە نقستانێکم هێنا چاکی کەمەوە خۆی شکرم ساقەکەم دانا کۆسڵخانەی عێراق قەرارە ئەرچی گواستنەوەی تەرمەکان بکرێتە بەستۆ بەستا ئێستاش چشی سەزارەکی و هیچ بڕیارێک و هیچ کەسێکیان نوێنەریشان نهاتووە بۆ ئێرە ئەوەی کە ئێمە زانین لێرە تەرمەکانیان پیشاندایونەوانە دەڵن دەتوانین ببێنەوە بەدەم تەرمانە خۆ ئێمە تەرمێک و دوان نێ ئەگە بکری دەبێ هەمووان بەیەکەوە بیان بینەوە چونکم شتەکان بەیەکەوە هاتیون و بەیەک شێوە ببرێتەوانێ ئەوە داواکارن حکوومەتی هەرێم ئاسانکاری بکە بووم گواستنەوەی تەرمەکان هەرکەس بۆ شوێنی خۆی و کۆتم بەس با منداڵەکانم ئاسوودەم وەکو من نەبن وەکو من نۆکەری ئەو دەسەڵاتە گەندەڵی نەکەن ٢٤ ساڵ من پێشمەرگە بووم بەڵام پاشی سێ هیچم نەما
او زاروکی کود کشتی دنه به تایبت لقطا بنی بونگلو یعنی سرد بیجن هاتنه فلیتین ایمان لقادی سره هم بسی برادرش خون بوش از لقادی بینو بون همو یعن بزر بون کس نه هات داری برای کم خوی و خزایم چار من داریم چار زاروکی نمو بزرن دیار نینه این ترمیوانه هاتی دیتا؟ نه ترمیوانه هاتی داری نو بحرین چی دی بیجن جوارا؟ یعنی اوی لی بگرن یعنی قیمه قامتیا فوچای ایزمیره چی دی بیجن جوارا؟ والله کس زواب یه منی ده تو ارسانی ده گرن کس زواب آنه ده تو اگر حکومت عراق هاو کاری مانم کارت نگا حکومتی هرم لبرا وی حکومتی هرم لبرا حکومتی هرم هراتو نا هموی دو دره بز لبرا وی کریخ پیش مرگ ببره کم کریخ خانی پینه دره بخون من دار و ایساج ناو بحرین بیس رو شوینن دیارنی کس لیان نا پیش تو کس بحانه مانو نا تو تا استا لساعت پنجی آره و هتاو کو پنجی بیانی مال سری دارم اینجا گشتین ازمیر لواش با زور رو با شخص سواری بلمیان کردی هتا گشتین ایون خون من هتا کشتی کشین نبو بلم بتو که نمزانی دو قاتا نمزانی خلقی تی داره کات نقوم بو انجا زانیم خلقی تی داره آه مو خلق مردو سه لساعت پنجی مال ناو آبین ساعت دوانزه خلق در هتاو تبو خو خودشوا یعنی خلاص کرد تو ملوانی دزانی بود تج من یکش تو من دزانی بس هر سیم دالا کم لباس گرفتم با آو نه با اگه آو بیام با کسی ندوز مو پیاو کم منی برز دکته و زرده دیو با نخنگی من باز لوتم لداری بو بس پیاو کم زرده برز دکته مو دیو با نخنچی مخوام هر سیم دالا کم لنا آو که خنگا بس هر برم ندن کتوم با نرن چون او آو سر و سامانی نه دام له همو گنزیکیه با قربانیم یک کس رو لیره نکه بعد زرگی دهی که یک کسی کناس سوتی وقت زیر که من آگری تیه برو با یک کسی کنا سوتی با یک کنز رول ایره نکا ایره ویره نه ایره او او سر و سامانی نیه زور نخوش بود چندی من دال با تنیش موده هاتن گینی لدست دا بو براکم امنی رزگار کرده اگه نه رزگارم نده بو به هیچ شوه براکم امنی گرتو بزانتا کی به هنه دستم پیو گر بوی نقوم نبو هدات بلم اکمان دی هر هاوار من دا کره هیل با تاوکو هات نو امن رزگار کرد بله بله بنرانم بردوام که اگزانم لسان بگرانه ولی ایو تو پارلمان تاری که بدنگی خلق و چوی تو پارلمان ام لدوانانی ام خلقت بینی چی تان هایان چی آلان برام بربام واسه من قناعتم وای ام همون من شرمزارین که ابینیم بچاوی ایم و سروتی مروی و ملاتا که گنجا کن منن من بو خوام دلم بیشتی که ملاتا خوش نیه نه نوتکی نه کشتوکالا کهی آنها چی سروت نیم که تو سروتی راست قیم ولات که کجا نجکانه کارویشتن که به هدر داد که لیدن پرسی و راستی سروت کانی تر هیچ این باخ یعنیه چون کاتک سروتی نو تو کشتو کالو حتی خاکیش گرنگه که سروت مرو راست قیم که ایله سری وی که دفاعی لیه که ما ام سروت مرو یه روزانه خوان بخشه بوی ملاقات پاریزه برانبر به داعش برای دوش پیش مرگه بود مبلغ دوشمنانی برانبر به دوشمنانی کرد امرو لیه گره اینم سر و تبرو اخباری به باکی ام حکومت ام حزبانی کردوسانه به داخل من با خمالم وینی زور زور هی من کچو ما کنسولتی ترکیه دایشینی مگلی زور من لیه کردن همو اقصانی که خلق زور زر لپی منو تنس بانی او بشکن لوی که گنجی ما بخن که آن بصریحی هندی قصیان قلی مکرر بود. یعنی ما لصالی 2015 تقریبا 95000 کس من خنکام رزگار کرد و قدرتی ایم آواه. خالقی که اجگار زور سوار هم مشتی قبلا بوی بپرن او خاکی ایم ببزنن. قدرتی او هزی ایم که لصال دریای هر آنده هر توانی آنده بپریزه. ولی آنگلی که لیم مکرر که براسی به حقیقتی تابوتی او قاطعش کن لکلوسان هم خالقی ناسراون. لیو معاملا کن لیو پر و رگر. بله من تو کیا شه؟ نپرس نوانی خالق دیت ایره خالق لکورسان معمولی نکرده بیه. بله استاد او که اگزنه. بوچی هندی که یعنی وقت پالوانی و نه نه که نما و رابرد. بدون عیب اما لیر بشه لوقات شخصی نسرود من لوی نمسه فی تعلم اما در نمسه نزدیکی بیست و حق جنجی اما خنکابو قات شخصی که اون دبی وجدان بو با کس کار کینه و تو بون حتی او ایره و توی گیشتون پرم بدنی که دیار بو خزانه که نه انده بویا و توی با تلفون من ببکه و آنه دو ای که تزانی هم رای کرد جا من زوجا بیم لوا که دو ناسرویش بو قاچاق چکه و کسکار کشی تقریبا دعوه هم نوسی
این وقت اوی اون دبی وجدان می گنج کان بخین کنی و دعایش بی تو دعای پارب کی باوی یعنی درو لگل خزانه کانه. وقت بوچ حکمت یعنی دزگیری نک لوکاتیا یا بو ام حالت آن تیه پره. براستی کی من پیتالم حکومت بکو پیوز بر که خویلم مسئله حل نستوا. یعنی هندیک مسئله بو تروتیم یعنی مسئله کم کباسی قاچاق سیکری حکومت خوش شیر پیه کنی که وزور خطره حکومت خوی پیه کنی؟ لیجنه ناو خو طبعا که تو قاچاق سی نگری ای چیه باشه کواتا حکومت شریک دستی لگلا ها؟ پیمانی حکومت شریک بیه بلام لینه پرسینه و بلام لینه پرسینه و لقاچاق سیکان و شرع دان بکاری اوان کاری که جگر که خرابی حکومت لیجنه ناو خوی پرلمانی کردوسانی مو که لیجنه اوکت خوی پیجنیارک من بکردن وانگل وزارتی ناو خو دانشت وزارتی ناو خو بفرمان فرمایید که قاچاق سیکان بجیره بلام من نمیست براسی نمیبینی کس بجیره لسر او کیسانه که خلق لیرو با قاچاق بن راسته لی توکی قاچاق سیکان بلام هیچ کسی لیرو خود تزانی بشه گل معنی خلقی قضا و ناحی کنی در و اشاره نه تو همچن لی توکی معامله کنو خلق بدوز نوا ایلا اویل کردستان لیره خلقی که به که معامله که هم باره که اینجا کردستان بجه به هلن لیوی دسی دو مریان گره بوی کاتی وقتو براسی اما رگریب کن ناو خلو قاچاق سیانه که زور زور به وجدانی گنجکانی ایما دن دن دریا بشتی زور ساده و ساکار و همون وسایلانی و کارینن وسایلی اجگار خرابن بویا یکی اگل حالتا کانم ایه بلام ایما اگر منو براستی کی ام مسئله بن بم کی ویلانی کم هیوال کردوسان جاری نوا یعنی وی که سال کردوسان دروز بوا من زور جالگ گنجکان باسه کم وی کس خوی به مسئول نزاین برو دوخه این تو دی قد بده و کاتی که پاره هبو هم خلق مسئول بو یعنی خلق مسئولیتی زور بسیطی هبو مجموعه اتومبیلی دوای خو خسته بود یک کس مسئول نیه لام ملاقات من نبب استعش پاره نم او آنی که مسئولیتی زور جوری آن بود لام ملاقات علی من مسئول نیم یعنی خود زینو لام مسئولیت خرابترین جور کار کردن ال ناو سیاست ول ناو حکمرانی و ما همیشه بهی و عید روز تکه یک قد بدی لبشه گل ولاتانی افریقا بشه گل گرفتانی که دروز بود و آنی که خویم مسئولی ولاتکانی خویم نزانی لفتره کاتن یعنی من مسئول نی اوی که کردستان امیه اما پیش من با وی خلق خوی مسئول زایلم برو دو خب یه شان داته بری خو کم کرتی ها بوله کردستان کار زنر سبارت با وی که بس لوی که کس خوی به برپرسی اما از انا زن خوی به مسئول نزن لقصه هندگ لو نمالی او اوانی که بونه تا قربانی یعنی ایکی کن که خوی براکی پیشمرگه بو منالکانی خنکه بو و تی تنها حکمت عراقی ها کاری کردن لیران و تیر مکان با قصر سو کن یعنی ام خزانانه که روشتون سالانی رابردو خلق و تنها روشت یعنی هر خوی روشتو سفری اروپا اگر یست خزانه شش کسن چوار کس پیکاتون ارونو تا نوزده کسی نمونه زور هر لمانه چون هم ترمانه این ریتا و یعنی کی پاری تابین کرد بوی کم ترمانه بیتا من علم چون حکومت و حزب کاری کردستان غلط یعنی خلق کردن کرد وزور زود دایکو باو کانش با باقه اقصر کرد بعد لم نعلا کانی آنه کرد تو کو گنج حقی خود لم حکومت ناراضی بجی بیاوی اما ناکی لم نعلی که بس از من بیتا دم دریا لگل خود اوش که رسات براست یعنی به مگلیج لو خیزان و خانو آدانه بکنی لانی کم گنج گستم تو انسانی که لم تمنا راستو چپی خودت زنی ولی من علی قلوانی امشت نزنی بیخ بی تدم دریایی که او راست حقه مگری لخزان و خانواده و کسانش کن لانی کم خوی لم حکومت ناراضیه لم حزبان ناراضیه غدیان لیکر دوا خوی رو نکری من علی کانه باش بلام چار یعنی راستی که چاره هیا چاره هیا لراب روش خلق رویش تو دعایی من علی کانی بردو با اسلوبی تر و شوازی رسمی که مقانی خلق نادیم بکش کرد ولی نکری تو من علی کت بخیت نال دریایی که سرو بنی نبی گدی قلب دی بشه گلا باو کان خوین رزگاریان بود ای کان خوین رزگاریان بود مزمال اون که تو قربانی من علا کانه که وجه راستی قدر یکی گوره یعنی چون تر مکان این رتا راستی اما خودتان زن حکمت دوی امی ویت قیران معنی اما لوی نمسا که یکم حالت دوی من دسمان کر بهی نانوی تر مداخوا هرچون بو اما حکومتی هری امان او کاد ناچار کرد که پاره بدا بو هی نانوی او ترمانی نمسا دو حکومت پاری نبو راستی حکومت عراقیات نصر خد و تایبتی وزیری کش دکتر درباز پاری تقسیس کرد بو هندک لهنانوی او ترمانه مرحله یکم مرحله دوام بوانی ترکیه و یونان هم جاری که تر پاری هبو وزارتکی لگه وزارت خارجی عراق رکوتو پاره بخواه تصر حسابیان او بانجمنی وزیران رگری لکن بداخو منو کاد لگل فراکسیونی که تی گوران پارتی فراکسیونی یا گرتو اسلامی لبغدا قسم کرد و تمکاکا و هر قبلا بشار سر حکومت دروس کن مادام وزیر قراری داو پاره با انجمنی وزیران رای نگده و بو هر راضی نبود انجمنی وزیران رای گریان کرد
لهولي دكتور درباس اما جاري كتير قرائنا بو حكومات اوي تركيا حكومات تركيا خوي تيشوكي قرتها استو ترمكاني هنا ايوا ليونا حاليا اسا 25 ترماني حكومتي هرم تاريخي داوه هينو دو اوان 24ش دو اوان بله تقريبا 27 اسا 24 يعني حاضرة دو اوان بينو بو هريمي كردستان لو فترة براستي اما هنديكي لروي اعلامية و زوري گرنگی پی ندراو هندی کشی لججنوانه بونه معنیز خلق بیزانه دنه ترمی تری شاتو توا با منطقی بعدینا علنا رقیم فرقخانی هولیر ترم هاتو تو با کرکوک بشگلوانه دور لچایی میدیا راستی هنه معنوا چکا زمانه کانوا بو یعنی خلق بجور اگنی گرام بو یعنی معنیش بو بخم کسر بو سر دلی کمالانی خلقی کردوستان اونده وزارم تا اصاب بحکمت یاریم و حکمت عراقی لانه نزی که ست ترم بمعنی کدینو هنده بیتو بو هریمی کردوستان که بداخوا هنانوی تر مکانی زور جا خیزانه کن زور فشار سری مدرسته کن بلام او حکمتانه قویان رساوی اصای تایبت یعنی هلو با سانیم ترمانه نادن و دسیما من زور جا لگه سفارت کن قصا کم على حکمت یونانی دعوی بلگه که با سلمان دنی او ام ترم عراقیه زور جا بلگه کن درم نکن زور جا لگه ما ملکان و کتان زن جراعاتی پولیسی هی با سانی نماندن یعنی اما تر مکانی نمسان زیکی مانی به سریعتی پاریکی نانو به شکل خزانه کن نه این ناسی و تا اساشان دی خزان مانی بود روز بو که ما ترمی منع لکاری وانی خو زو کار ساد بو تا اساش خلقی لوی نمسا قصه لگه منه که الکی خود روی تر مسا دل نیامه که تو کوری که تو توهی منه چکا تر مکان او انده شیوه و بون تو توی مانگونی به تر بینی تو راستی نی ناسی تو حجم دیاره به نشانی پیوه به یعنی یک پاچ گوشتی رشو تو یعنی بو امکار ساعتا کلی ناوی براسی اجگار گوریا پیشو مای استهمو من بخم ساری تیروانین یعنی هر وقت تصور کن ایتر حالت که و گنج رو آمانه ولام اما لحالت شو تدروا یعنی اگر بری پیمین تاک زنه من همه به وقت یعنی کم چند کات من کمه یعنی اوتری رنگ لب چند مانگی دا تو بسه برزی سرمایه یعنی اوتری اگر اگر دار نبی حکمت یاری اما بر سکانی لانه خلقی که زیادر برو اسکاتی من او من به حکم دو تو من ل معامله کردن لگل بوهن آن ویم تر معنا او من پیوتون که لبهارا حجمی کوت شکل لوانی دمی است فراوان تر بی بویا یه ما کلی ل کردستان نی بو امید نگیر نو و خالک تا او کاو بی امید نو خوان ندن دست شپولی او دریایی که همون یعنی تی آخر کن الله بی امید بگری تو ام داینش تانی مخیره لانی که میپیز بکانی کردستان آجر بد بیکوبن بوی اما هنگاو تاکزانه لسه چی شره یعنی که او ولاتا که ویران بوار پاری نیم موچی موظفکانی هم فرمان برکانی بن خلقه که سی خویا لگری و کوچکا و خویا تا دست دریا و آخر که یعنی اما هن لسه چی شره یعنی لسه چی ره نکون چی ما و شانازی پیوب کن بسی که اکسیان نزم چون ولام یو پرسیارت بدم و ولام اوی که رو دال کروسان معینی گرانی همو مانه اما بو خو من بتایبت لپارلمان بو تخم کسری زور گوره لسر دلی ایمه من بتایی بله گلو وفدانی که دین هریم کروسان دوینه جگری سلوکی پارلمانی آلمانی لیره بو ایمه پیشتیج من بو خوم لگه سلوکی پارلمان سفر من که لیو پیمانو تون که که تکا تان لیه کنی حکومتی هریم کروسان قدرتی نما و پلانی نیه ورن هاو کاری من بکن باگن جیمنیه تا ملاته نبیت بر بسری و ورن نشتیمانی خوی رو داروی کوچ بودنو راستی باش جوان لیه نگرتی دوینشی مهندی آمان قسم من کرد و آن اطمینانی هاو کاریان کرد من دوام کرد و گنجانی که آلمانیان کرد آن دار فشار مخانه سریان هاو کاریان که خودم بر دوخت کروسان زن او میود اما بلیر رو بری کوز بینو همه نقصی کرد که اما لر بر دوپی ما مطمع ورن لیر هاو کاری من بکن ورن لیر اوی که هیا اما گنج ولاتی اما اوی کلی و ایوا علینا به تبارو بی صرف کن ورن بین لک کروسان هاو کاری راست قید من کن یعنی پیوندی سیاسی حکومتی هریم کروسانه لگل ولاتانی اروپا پیوندی کی سوزداریه پیوندی که راستی کمترین دستکوتی باری میکرو سانتی ابوا هم وفدانی دن هری میکرو سانت جگل هند قص و هاو سوزی شتی کی تری امپینیا هاو کاری کن هاو کاری زور محدودن راست هاو کاری پیش مرگیان کردو ولی هاو کاری کزور محدوده هاو کاری هری میکرو سانی کردو هاو کاری کزور محدوده اگر آوان به فعالی پیانوای مشاری داشته کن به فعالی پیانوای کرو سان گرینگا اکر هاو کاری زور جوریم مبکن یعنی من پسیارم لیکردن ایوا لام بارود آخه که ایم لجای قیرانی داره این آمدنه به دو دلار بدن با قرض به ایم ای پشتیبانی ایوا لچویه آمدنه به فشار عراق کن لانی کم لو قرضی که عراقی که وشی کی بده بهره می کردوسان بوی لام مرحله بوجین و انجا پلان دانی قطع دزدان ایم براسی که برسیتی دروز بو پروسی دموکراسی پیش نکه
يعني امريكا يساعد روز بلواني لبروندي عند حزب بلا كردستان برسيتي جورتين جرفت على بدا مساله ديمقراطيه توكا خلق برسي كرت او فروساني كي مسوا جاباسي كي مساله كرانو مساله ديمقراطيه وانا زور ديت دعاء مساله كويرايتي دس بيكا خلق بوجي جياني دوای هندیک مسئله که وی که اما اوی که استاد روسمان کرده و باش خرابی منظور ظالم خالد نبی بهی و بیم حکمت و هم خراب کانی اورو حکمتی که وای کرد گنجی کیسول اورو بابی نولی را ایش کنن کسبت کرد اما نالین لکردستان همه اشتانی کتانی و دیت دی و بلام یعنی کردستانی جلو جوره نبی دستیله بر بدین که و یعنی به جی بیالی بوشی به جی بیالی راستی وایلی به خونی کسی تانیه تدی بویا پیامی من بو گنج بو خانواده کنن بو خزانه کنن یعنی وی راستی ورن با بیک و ایما هول بدین اوی که خرابه لکردستان راستی درفتی ندین یه جاری کتر هول بین خلک باشه که اوی که هی بنیاتی بنین و بلانی کم با قناغ ایما جیان و گزرانی خلق لم ملاته باشتر بیتو و بایرو بریو کار ساعتا هم نبین دایی که کی کرد یعنی برچای خوی منالکانی ولی بو خنکان که زور کار ساعتا ایما اگر رابردو بیرمانی اکر بیتو دوجمینی تو که ایما حاتبه منالکانی امی کشته بیه امرو ام و آن چهار بکری منالکانی خو من بریم با کشتن راستی من پیام وای اگر حکومت و حزب کانی کردستان به ما وجدانی آن جول راستی آکار و روشی سیاسی در کردستان نم. بله زور سفاز با زن عبدالرحمن سرکی لجنی پیوندی کانو راوندی کردستانی سفاز با تو که امرو لگال ما بیه.